ئێمە پێمان وایە ئەمە مەترسی لەسەرە لێرە و ئەبێ لە شوێنێکی پارێزراوترا بێ، ماڵی بەساڵاچوانیش بە باشترین ماڵە بینین لە ئێستایا بۆ ئەم جۆرە کەیس، بەڵام وەکو ناردنەوە و جارێکی کە بیخەمەوە ئەم ماڵە و ئەم ژیانە و ئەم عەزابە مستعید یانی هیچ ئیستعدادم تیا نیە بینێرم بەڕاستی. دوای ئەو کارەی کە کردمان لەسەر ئەو ئافرەتە بەتەمەنەی کە تەمەنی 96 ساڵە و لەم ماڵەدا سجن دەکرا، لە ئێستادا چاودێری کۆمەڵایەتی سلێمانی هاتوونەتە ئێرە تاوەکو بیگوێزنەوە بۆ شوێنێکی شیاو و لەو دۆخەی کە هەیە و لەم ژوورەیە کە سجن کراوە دەری بکەن لێرە کە تیمێکی چاودێری کۆمەڵایەتی لێیە ئەسمە لای ژیار جەلال بەڕێوەبەری چاودێری کۆمەڵایەتی ژیار خان سڵاو لێبێ دوای کە پەیوەندیمان پێوەکردن هاتوونەتە ئێرە چی بۆم خاتوونە بەتەمەنەکان. کاک دیلان سوپاستان ئەکەین بۆ ئەم کەیسانە کە ئاگادارمان ئەکەنەوە ئێمە زۆر جار لە ڕێگەی کەشەوانێ دراوسێکان یان خەڵک ئاگاداری ئەم جۆرە کەیسانەمان ئەکاتەوە ئێمە بەڕاستەکەی هەر زوو جوابیان کە بۆ ناردین وتیان ئافرەتێکی وا هەیە ئێمە جوابمان نانەوە وتمان وەریەگرین بیهێنن بۆمان بەڵام پێم وابێ کەسوکارەکەی ڕازی نەبوو بوو حەزی کردبوو لای خۆی بەخێو کرێ ئێمە ئەم جۆرە ئافرەتانە کە بزانین تەنانەت ئەگەر مناڵیشی هەبێ بزانین مناڵەکەی بەپێی پێویست نەتوانێت بەخێوی کا ئازاری بە بەڕاستی ئێمە ئیستعدادمان تایە کە وەریگرین بەڕاستی ئیستعدادمان تایە کە خزمەتێکین لە ماڵی بەساڵاچوان ماڵی بەساڵاچوان ماڵێکە منەتی تیا نییە بۆ ئەم ئەم نەوعە کەیسانە بۆ ئەم دایە و بابانە کە بەڕاستی مناڵێکی باشیان نییە کە بتوانێ بەخێویان کا لەبەر ئەوە ئێمە هەموو کاتێ ئامادە بووین و هەموو کاتێ ئامادەیمان دەربڕیوە و زۆر کات بۆ کەیسەکان خۆمان چوین بە بێدەنگ هێناومانەتە دەرەوە لە شوێنەکە ئێمە پێمان وایە ئەمە مەترسی لەسەرە لێرە و ئەبێ لە شوێنێکی پارێزراوترا بێ ماڵی بەساڵاچوانیش بە باشترین ماڵە بینین لە ئێستایا بۆ ئەم جۆرە کەیسە. لە ئێستادا ئێوە کە ئەم کەیسە بەرن بۆ ماڵی بەساڵاچوان کەس توانی جارێکی تر دەری بێنێتەوە؟ ئێمە بەو شەرتە ئێستا لە مناڵەکانی وەرەگرین کە جارێکی کە بە هیچ شێوەیەک نابێت بێن بەدوایە بیبەنەوانێ ئەتوانن بێن سەردانی کەن لەبەر دڵی دایکەکە با بێن سەردانی کەن با بێن بیبینن با بێن مەسەلەن پێویستێکی هەبوو بۆی جێبەجێکەن بەڵام وەکو ناردنەوە و جارێکی کە بیخەمەوە ئەم ماڵە و ئەم ژیانە و ئەم عەزابە مستعید یعنی هیچ ئیستعدادم تیا نیە بینێرم بەڕاستی ناهێڵم کە جارێکی کە بێتەوە دەرێ لەبەرەوە ئێمەی بین لەگەڵ خۆمانە لەبا چێ وەزعیشی باش نەبێ ئەوەی کە پێداویستی پزیشکی بێت و ئەوەی کە لەسەرمان بێ لەو ڕۆ تەندروستیەکەوانێ پێداویستە سەرەتایەکانی بۆ دابینەکەین و ئەینێرین بۆ فەحس و ئەوانە و دواتر لە ماڵی بەساڵاچوانە نیشتەجێ ئەبێت و وەکو هەموو بەساڵاچوێک کە ئاوا مەسەلەن لە ماڵی بەساڵاچوانە کۆمەڵێک چاودێر و لێپرسراوە مدیری تایە سەت هێندەی مناڵەکانی خۆیان لێرە ڕێزیان ئەگرن سەت هێندە خزمەتیان ئەکەن نان و ئاوەکەن بە دەمیانەوە لەبەرئەوە ئەگەر ماڵێکی وا هەبێ متمانە پێکراو بێ ئێمە زۆر لەم ماڵانەی خۆیان بە باشتری ئەزانین دەستخۆشی لە ئێوەش زۆر ئەکەم سپاس بۆ ئێوە زۆر کاتم سپاس. بەدەم داواکاریەکەمان و خەریکی ئیشی خۆتان بن کاک ساڵح ئێوە گرفتتان نییە لەوەی کە نەوەڵا من دەست دایکتان بڕوات؟ دەستی ماچەکەم ئەو من چەند جار چووم لێیان وەرنەگرتووم بەقوربان من مەمنونیانم وەعزم باش نییە من ئەگە وەعزم باش بوویا ناهاتم بەقوربان دوو سێ جار هاتم بۆ بەکرجۆ باشە ئێستا ئەمان کەی بەنە ئەوێ قایلم ئێوەشتان سەردانیان سەردانی بکەن یەکەم پێداویستی بێ بۆ یەکەم سەردانیانەکەم زۆر مەمنون دوعای بە خێریان بۆ کەم خوا لێوەش و لەوێ ڕازی بێ زۆر سپاس بۆ جەنابتان بەڵێ زۆر سپاس دەکەم زۆر سپاس دەکەم بەڵێ ئەمە ئەو ژنە بە تەمەنەیە کە تەمەنی 96 ساڵە تۆ هەستە لەگەڵ ئێمە وەرە ئەمە هەنیە هەبا ئا تۆ ئێستا کێشە و ئەو تەنورە نەبێ ئەم شەرچمە دەموە کورە تەدیلی کاک مستەفا ئەگەر لە پارەوە بێ ئەی زۆر چاک چونکە ئێزەر کارە دەبڕێ ئۆ دەی تەواو ئەو شتانە نەما تەواو تۆ یەیتە ماڵی بەساڵاچوان یەیتە لای ئێمە تۆ لەگەڵ من یەیت ئێستا باشە بەڵێ لە ئێستادا ئەڕۆین بەیەکەوە. چاودێری کۆمەڵایەتی سلێمانی هاتوونەتە ئێرە تاوەکو ئەو ژنە بە تەمەنە بهێننە ببەنە خانەی بەساڵاچوان تاوەکو خزمەتێکی شایستە بەخۆی بکرێت بەڵام لە کۆتاییدا ئەمە دایکە پێویستی بە ڕێزێکی گەورە هەیە ڕۆژانێک چەندی مناڵی بەخێو کردووە بەڵام لە ئێستادا لانەیەکی شیاو نەبوو بۆی کە تێیا بژی. ناکەوی ناکەوی دەست بگرە ئەوە تا گرتوومانی.